إلى وزارة كهرباء رای دگین اتا استاش هیچ وادیگ للاین وزارة دارایی و دیاری نکرا و با پیدانی موچه وزارة کهان برانبر بدوا کوتنی موچکانیانو شکستهنانی هولکانیان لگل دیوانی وزارت فرمانبران و کارمندانی وزارة کهرباء مانیان لدوام رسمی خویان گرتو داوایان کرد با زودترین کاد موچکانیان با صرف بکرد ماوی زیاتر لە 50 ڕۆژە فەرمانبەرانی وەزارەتی کارەبا مووچەکانیان وەرنەگرتووە. ئەمەش وای کرد فەرمانبەران و کارمەندانی ئەو وەزارەتە دەست لە کارەکانیان هەڵبگرن و مانگرتن ڕابگەیەنن. ئێستا ئەمە داوامان لە حکومەتی هەرێمە ڕۆژێکمان لەبۆ دیاری بکات بت تعدید برێ سبەی دوو زبەی فران تاریخ مووچەکانتان دەدەینێ ئەگەر مووچەکانمان ئەمە ناچارین هەڵوێستکە وەربگرین بەرێ بەردەوام دەبێ وەڵای لۆ مەسیرەش بیدەڕۆینەمە پێش ئەنجومەنی وەزیران پێش پەرلەمان دەڕۆین داهاتی ئەو خەڵکی کە ئەلێرە ئیش دەکەن ئەو موظفانە لەسەر مووچەکەیە هیچ کەس چشکی وابزانم نە بازرگانە نە نەفتی بەڕێ دەکات لە بۆ خاریز نە ئیشیشکی هەیە تەنها هەیتونیتی ئەو مووچەی هەیە ئەگەر بەڕاستی ئەو مووچەش نەبی خەڵک چی دەکات خەڵک مەوقیف وەردەگری حکومەتیش بەڕاستی حکومەتەکەی ئێمەش حکومەتێکە تازەختی لێنەکەی پارەکان نادات کاتێکی دیاریکراومان لۆ دیار نەکرا کە یا زێمان یا دوازێمان یا ئەمە دیسان بەردەوام دەبین دێنوسەس ئێستا یەک بەخۆم عاشی ئەم کەمە 400 هزاره کری خانی 400 هزار دادم دایسنم دایم هر جو ما نه دنو دتین پیش انجمن پیش پارلمان یعنی تا کنجی او راتبی او خر کنادا او خر کامو بجی جان صورات به مصروفی مال من دال نه خوشیه زجیتی را گله زجی بر سینه کزا گله کز نیورو او ای هر کسا یعنی گندلیتی او تی پدرین یعنی گ گندلی نه بیوسه هر کسا برچ خوی پر او گله زجی بر سینه او هاو هاورو لا بەرامبەردا محەممەد ئەحمەد بە ڕێوەبەری گشتی لە وەزارەتی کارەبا ڕایدەگەیەنێت وەزارەتی کارەبا ڕۆژانە لە پەیوەندیدایە لەگەڵ وەزارەتی دارایی حکوومەتی هەرێم و تا ئێستاش هیچ وعدەیەک لەلایەن وەزارەتی داراییەوە دیاری نەکراوە بۆ پێدانی مووچەی وەزارەتی کارەبا ڕۆژانە پەیوەندیمان هەیە بەردەوام بە دنیاینەش ئەگەر پێیان کراوە دوێنێ بەری ئەمڕۆ چارەسەرە بیتەوەنە و ئەمڕۆش لە ڕێگەی بریکاری جەنابی وەزیر پەیوەندی کراوە بە وەزارەتی دارایی کە هەموو هەولێک بدرێتن بە زیترین کات مووچەیان دابین بکرێت چ ڕۆژی دیاری کراوە پێمان نەدراوە بەڵام ئەمە دنیایان دەکەینەوە هەر کاتێک پێیان بکرێتن بە زیترین کات چارەسەری ئەو کێشە دەبیتەوەنە دواکەوتنی مووچەی سەرجەم وەزارەتەکانی حکوومەتی هەرێمی کوردستان ناڕەزایی زۆری هاوڵاتیانی لێکەوتۆتەوە و دابەژنەکردنی مووچە لەوادەی خۆیدا کاریگەری ڕاستەوخۆی کردۆتە سەر باری ژیانی هاوڵاتیان و جموجۆڵی بازاڕەکان پاراوهاب کەناڵی ئاسمانی کەرکووک هەولێر بریکاری وەزارەتی دارایی هەرێم لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا لەبارەی دواکەوتنی مووچەی فەرمانبەرانەوە ڕایگەیاند وەزارەتی دارایی